طبعا جەنابەت دەزانی بەشێکی ئەوەی دەگوترێت زیاتر ئیعلامیە بەداخەوە، یعنی ئەگینا کەمپە تایبەتمەندی خۆی هەیە و ئەو بەڕێزانش کە لەو کەمپەن دەزانن لە ماوەی قۆناغی ڕابردوو حکوومەتتی هەرێمی کوردستان و بزات پارێزگای هەولێر چەندە هاوکار و مناسق بووە لەگەڵیان لە دابینکردنی هەموو خزمەت گوزاریەکان و پێداویستەکان، بۆیە هیچ زۆرە گامەرەوەیەک لەسەر ئەو کەمپەنیە، بەڵام کەمپیش تایبەتمەندی خۆی هەیە وەکو هەر کەمپێکی تر مامەڵەی لەگەڵ دەکرێت. وەکو باسم کرد هیچ گامەرۆیەک لەسەر ئەو کەمپەنیە و ئەو کەمپە وەکو تەبیعەتی جارانی خۆی کاری خۆیان دەکەن و ئەو خەڵکە لەوێن دەرێ بەڕێزەوە ئەو پێداویستیانی کە پێویستە ئێمە ئێستاش لە ێزال ئامادەین هاوکاریان بین، منەسق بین لەگەڵیان و لە ڕووی ئینسانیەوە نەک بۆ کەمپی مەخمور بۆ هەموو کەمپەکان ئێمە درێغی ناکەین و لەگەڵ منەظەماتی دەولی لەگەڵ UNHCR لەگەڵ هەمویان لەسەر خەتین و لە ناو پارێزگاش بەشێکی تایبەتمان هەیە EJCC کە سەرۆکاری لەگەڵ کاروباری کەمپەکانەوە بە تاکید ئێمە دعم و پشتیوانە بین بۆ ئەوەی هەموو کۆمەکێکی ئینسانی پێویست بۆ ئەم کەمپانە دابین بکرێت.